درۆزنان نیشانەی خۆیان هەیە پیانە دەناسرێتەوە. ئەسیدق تومەئینینە هەوە الکذب ریبە. قسەی ڕاست ئارامی و دوور لە گومانی تایە. قسەی درۆ هەر یەکسەر بەرامبەرەکەی سەیرەکەی گومانی تایە و نا ئارامیشی پێوە دیارە. الحق ئەملەج بەڵام والباطل لجلج. قسەی حەق ڕوون و ئاشکرایە فەینە عەلى الحەق نورا وەکوو مەعاذە فەرمێ. ڕێگە چێتە دڵەوە؟ ئەی قسەی درۆ تەموو مژ و تاریک و لێڵ و تێکەڵ و پێکەڵە، بە ئاسان ناچێتە دڵەوە. درۆزنان تەعریفهم بسیماهم، بە ڕوخساریاندا دەردەکەوێت. چکە لە ئاخر زەمانە یەکونو خەسف و مەسخون. لە ئاخر زەماندا ڕۆچوون ڕۆدا و شێوە گۆڕینی خەڵک زۆرە بێ. ئەوەی زۆر درۆ بکات یارش ڕوخساری لە ڕێوی بە دەردەکەوێت لە دوورەوە. پیاوێک بۆ ئیمامی و بەکری ژێڕایە وتی لە خەوما بینیم کە ئەنی ئەژری ثەعلەبە، وەکو ڕێوی دەهات و دەچوون. فەرمەی ئینەکە ڕەجول کەذوب فەتەقی لە هەوەلا تەعود. تۆ پیاوێکی درۆزنی، زۆر وریای خۆت بە لە خۆ ئەبترسە و گەڕێرەوە. درۆزنەکان لە تەعریفەنەهم فی لەحن القەول، بە ئاوازی دەربڕینی قسەکانیانە دیارە، بە برژانگی چاویانە، بە حەرەکاتی چاویانە، بە ناوشە هەسیارەکەی چواردەوری چاویانە، بە لێوگەستنیانە و تەنگە نەفەسی و ڕەنگ تێکچوون و لێدانی دڵ و هەتا دوای. عیلاجی ئەم بەهە ئەم نەهامەتیە گەورەیە و ئەم تاوانە گەورەیە بەشی دەبێ؟ بە جۆڕایەڵی خوا پێغەمبەرە بێ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ: ئیذا حەدەثە ئەحەدکم فەلا یەکذب. هەر کەسێ لە ئێوە قسەی کرد با درۆ نەکە، چکە درۆ حەرامە. دووەمیان با سەرچاوەی هەموو ڕەوشتە جوانەکانی ئیسلام بەدەستگرین، کە ئەویش ئەلحەیا شەرم. بەسە ئەبو سوفیان لە کاتی کافریە پاشای ڕۆمبانیەکە هەندێ پرسیاری سەبارەت بە پێغەمبەر بکا صلی الله علیه وسلم، ئەڵێ چی؟ فوالله لولا الحياء من أن يأثر علي كذبا لكذبت عليه. سيان بخوا الشرم من كردروبك تم عيبة دواي دروكاني من الجيرنا والين أبو سفيان درويكرت أجينا سيان بخوا كلمة راسم جوابنا ايو كواتا با الشرم انتياب با هول بين قرت يا مانا يا كمي كينا وتابن بربي والذين جاهدوا فينا مجدبي لنهدينهم سبلنا. ئەوانەی کۆشش دەکەن لەگەڵ خۆیانە بۆی ناخی خۆیان پاکەنەوە لەو تاوانانە، خوا فەرمیێ بەرچاویان ڕوونەکەین، یارمەتیانین، کاراسانیان بۆکەین، مادەم ئەو ئەیەوێ لە درۆ ڕزگار بێ بەو جۆرێ. چونکە دڵنیا بۆکو پێغەمبەرە فەرمی عەلەیهی سەڵاتو وەسەلام: لا یەجتەمیعو سیدق والکذب جەمیعا. ناکرێ ئینسانی موسڵمان لە یەک جارا درۆزنیش بێ و ڕاستگۆش بێ. چۆن ناکرێ کافریش بێ و موسڵمانیش بێ؟ ناکرێ. یا دەبێت ڕاستگۆ بێ یان دەبێت درۆزن بێ.